ئایم شەو دڵ لە سینەدا لەبەر پەستی دەناڵێ، ساقی وەرە بۆم تێکەم وا کەوتوومە خەیاڵێ. ئایم شەو دڵ لە سینەدا لەبەر پەستی دەناڵێ، ساقی وەرە بۆم تێکە وا کەوتوومە خەیاڵێ، بۆم تێکە لەو شەرابەی غەم لە دڵم ڕادەماڵێ. دوو ڕۆژی دیکە دەڕۆین دەمرین دەخرێینە چاڵێ، دەربارەی چی بپرسم هیچ کەس ڕاستیم پێ ناڵێ، لا دەرەوە وەڕەزم ئۆقرەش ناگرم لە ماڵێ، بەبێ خەم و پەژارە تێپەڕ نەبوو هیچ ساڵێ، بەبێ خەم و پەژارە تێپەڕ نەبوو هیچ ساڵێ. ئای بەو بەندەی دێمە خوارێ بە جوانی و تەسەسولی، قسەی غەڵەتیش ناکەم قەت نایکەم بێسوولی. ئەی با زۆری لەسەر نەڕۆم جێ بدەنێ حەلا کولی، بەندی من ڕەشەبایە هەروەکی گەردەلوولی، برادەر لەگەڵ تۆما لۆ ئەوهانە عەزولی، لە بۆ شکاندنی من دایم لە جم و جوڵ، دایمەن مەشغولی، لە خۆم باشتر دەتناسم ناپیاوی نامەحقولی، لە دوو قۆچ و لیتەی دایم لە تەنازولی، دوو قۆچی لیتەکاوی دایم لە تەنازولی، شەوان خۆ سەرخۆش دەکەی 24 سەعات فولی. ئەی شەوان خۆ سەرخۆش دەکەی 24 سەعات فولی، یان بە مادەی بێهۆشی بە مەشڕوب و کحولی، ئەوە حەمە بەندۆیە زۆر کەمە تەحەمولی. ئەی منەتی کەس هەڵناگری دەژی بە کولفی کولی، قەتیش سەرم شۆڕ ناکەم بەخوای لۆ پارە و پوڵی، با زۆری لەسەر نەڕۆم نەیڵێم بە درێژی و قوڵی، سینگم بە عەریبەندانە وەک سەدەی سماقولی. ئای دنیا وەفای بۆم نەبوو مایمەوە ماندی و شەکەت، دایمە بەرەو ڕووی منە و ناخۆشی و خەم و خەفەت. ئای دنیا وەفای بۆم نەبوو مایمەوە ماندی و شەکەت، دایمە بەرەو ڕووی منە ناخۆشی و خەم و خەفەت، سەلیقەم چۆن تێک نەچێ گەر لە ژیان نەکەم لەزەت، هەر ڕۆژە و بە زۆرێکی ژینم دەکەن ناڕەحەت، غەم و دەردی زەمانەش وا لێم کەوتۆتە هەنزەت، من غەم لە دنیا ناخۆم بۆ پارە و ماڵ و سەروەت، دوو شت لۆ پیاوی جوانە یەکێ وەفایە غیرەت، ئەو دوو سیفەتەت هەبێ باشە لۆ دنیا و قیامەت، خیانەتی دۆستەکانم زۆری کردم بێتاقەت، ئێستا من وام لێهاتێ خەڵکی دەکەم نەسیحەت، ئەوەی من پێتی دەڵێم لە یادی نەکەی قەت قەت، هەرچێ زۆر لێت هاتە پێش قەتی مەکە ڕەفاقەت، شێ گوتی وەک براینە هەر بەوی نەبی سیقەت، لەگەڵ ئینسانیاوە بیپچڕێنە عیلاقەت، ئاشا دۆستاتی مەکە لەگەڵ کەسی بێ حورمەت، بە خودای گەورە نەبێ بە کەست نەبێ منەت، هەردەم ڕاست و ڕاستگۆ بە لە گفت و لفت و قسەت، بەخوای هەر دۆستی خۆ هەر دۆستی خۆتە لێت دەبتە دەرد و عیلەت، حەیفە دۆستاتی بکەی لەگەڵ پیاوی بێ قیمەت، تا مردن نەفرەت دەکەم لە ئینسانی بێ سفەت، خۆشە دۆستایەتی بکەی لەگەڵ پیاوی بەهەیبەت، زۆر کەس پێم دەڵێ نامەز جوانە بەند و کەلیمەت، با هیچ کەس وام پێ نەڵێ گەر وتم بەندی سەقەت، لەناو بەند و گۆرانی نایڵم کەلیمەی غەڵەت، ئەمن هیچ کەس ناشێنم بە کەلیمەی شەت و پەت، لە ڕێی بەند و گۆرانی زۆرم کێشاوە زەحمەت، هەرچێ جنێو فرۆشە بە نەعلەت بی بە نەعلەت، سەرکار بەلاشاوە ئەو شۆاتی مەگە عەدەت، بۆ ئەحمەد فەرادی هانێ ئەوە بەندەکەت، کاک ئاسۆ ئیسکانی هەر بۆ خۆم دەبمە سووکەت. بگرە کاچی نامەرد ناتوانی لە مەردی دەی مەگەر بەس بە گەوادی لە پشتڕا لە حەردی دەی. ئەی جێ بگرە کاچی نامەرد ناتوانی لە مەردی دەی مەگەر بەس بە گەوادی لە پشتڕا لە حەردی دەی ڕوو بە ڕوو پێی ناوێری خۆت لە دار و بەردی دەی وەچی منت پێ ناکرێ هەر چەندی لە چەندی دەی. ئەی نابیە یەک پێڵاوی من سەری خۆت لە بەردی دەی نەکەی تانە و تەعلیقی لە گرزە و ئەلەندی دەی کوڕم بەخۆت ئەلەندی گەر خۆت لە جێ ئەلی نەدەی بەخوای بەخۆت شەکراوی نەکەی دەو لە قەندی دەی. ئەی بەخوای بەخۆت شەکراوی نەکەی دەو لە قەندی دەی سەرکاری بەلاشاوەی شایەنی هەزار گەعدەی ئەو کوڕەی مام فەرهادی چووکەم بۆ ئەو ئەحمەدەی لەگەر مام سەیدی دەیڵێم چووکەم بۆ هونەرمەندەی. ئای خۆزگەم بە زاری زاران قەتم ناچێ لە یادان خۆشی و شادی و پێکەنین هەمووی لە منیان لادان. ئای خۆزگەم بە زاری زاران قەتم ناچێ لە یادان خۆشی و شادی و پێکەنین هەموو لە منیان لادان هەرچی دەکەم و ناکەم لێم تێناگەن عینادان لەگەڵ ئاه و ناڵەی من خەڵکی کەوتنە خۆ بادان تۆ سەیری دنیای ئێستا بۆتە دنیای موعتادان هەتا ژیان ئاوا بێ قەت ناگەم بە مرادان گوزەرانیان ناوایە ئەوانەی لە دنیادان بەعزێک لە خۆشی و شادی و لە کەیف و لە سەفادان بەعزێکیشیان کەوتونە شەو و ڕۆژ لە سەر جادان زەمانەش ڕووی وەرگێڕا بەلای خوێڕی و گەوادان بۆ سەرکار و ئەحمەدی ئەنگۆم ناچێ لە یادان پایەدار بێ ئاسۆ جێب دەبەندی ئوستادان لەگەڵ عەمە بەندۆی ئەو بەندانم هەوادان بۆ ئەمە بەندۆیە و خوایە بگا بەمرا وادان. ئەی خودایە سوێندم بە تۆ شایەدم پێغەمبەر بی دەبێ ئەو شەو دای ڕێژم هەرچێکم لە نەزەر بی. ئای دەبێ ئەو شەو دای ڕێژم هەرچێکم لە نەزەر بی بە تەسەسول پێدادێم نەوەک بێ سەر و بەر بی هەر بەندێکی دایدەنێم دەبێ وەکو گەوهەر بی وەحدی ئەو بەندەش دەڵێم سوڕ بزانم زەرەر بی. هەر وەحدی ئەو بەندەش دەڵێم سوڕ بزانم زەرەر بی باو بەندە تایبەتی بەس لەسەر برادەر بی بەسازایە لەسەر من نێرەکەر و عەنتەر بی خوا نەخواستە تووڕە بم ئەدەبێ قوڕت وەسەر بی. ئەی خوا نەخواستە تووڕە بم دەبێ قوڕت وەسەر بی دەبێ ئەوها لێ بکەم هەموو ژیانت کەسەر بی لە ناو خەڵکی ڕیسوات کەمێ لە ناو خەڵکی قەشمەوەر بی. ئەی سەرکاری بەلاشاوەی هەموو بەندان لەگەر بی بۆ ئەحمەد فەرهادی ڕێزت وەبانی سەربی پایەدار بی نەناڵێ ڕێزت وەبانی سەربی لە بۆ ئاسۆ ئیسکانی دوژمنی تۆ قەشمەر بی بۆ ئاکامی باداوا با دۆست و برادەرێ بی. پایەدار بێ شاباز حەمە بەندۆ گەرم بی ئەحمەدی مام فەرهادی جێت لە بەندی بەندەی بی بۆ مستەفا عەلاقی ئەوڕحام بە قوربانی بی جەرگۆی بۆ جەرگۆی زانکۆیە با لەو بەندەی لەگەرێ بی. ئەی بۆ شاهۆی سەروەرانی هەموو بەندان لەگەر بی هەموو بەندان لەگەرێ بی. ژی مام سەید. ئای لەبەر ڕوخساری دەمرم دەڵێی مانگی چاردەیەم لەبەر سەر کوڵمەی دەمرم سافە دەڵێی شوشەیەم. ئای لەبەر ڕوخساری دەمرم دەڵێی مانگی چاردەیەم لەبەر سەر کوڵمەی دەمرم سافە دەڵێی شوشەیە جوانە دەڵێی خونچەیە لێوی هێندە پەمبەیە هەزار خۆزگەم بەو خاڵەی لە گەردەنی ئەو کچەیە ڕەوت و ڕۆینی جوانە دەڵێی کۆتر و سوسکەیە چەند هێدی و لەسەر خۆیە چونکی دنیا دیتەیە ئاواتم مەرما چێژی ئەو دوو لێوە تەنکەیە بەخۆم وا لە هەولێرم یارم لە بەعرکەیە لە بەراو سنگەی دەمرم دەڵێی پێشی تیدەیە دڵدارم خۆشەویستم لە تۆ زیاتر کێم هەیە بێنا و گەرنەی ماسکەم پڕ مەرجان و لیرەیە سەرکار بەلاشاوە جێی لە بەندی بەندەیە شادی ئەحمەد فەرادی لە حزوورە و ئەوەت هەیە بۆ ئەحمەد خۆشناویش گۆنگۆیە ئەو گەعدەیە کاکاکەم باداوە چاوی ڕاستی ئێمەیە شاباز بەلاشاوە جێی لە بەندی بەندەیە ئاماز یاخی بۆی دەڵێم لەگەڵ کاکە ئەمەیە. والله بژیمان سید. ئەیە من کە موسڵمانم دەبی حەبدی خودای بم پێنج فەرزە نوێژم نەچێ لە دوای دین و تەقوای بم. ئەی دوور لە کاری خراپە دوور لە درۆ و زینای بم لە بۆ برادەری خۆم دەبێ پشت و پەنای بم لە کاتی تەنگانەدا یەکەم کەس بم لە لای بم نەک لە بنەوە زەمی کەم لە سەرەوەش برای بم. ئەی نەک لە بنەوە زەمی کەم لە سەرەوەش برای بم نامەردی لەگەڵ بکەم لە دووی عەیب و حەیای بم بەخوای گەلەک باشترە بچم نەشحەی بۆتگای بم. ئەی بەخوای گەلە باشترە بچم نەشحەی ڤۆدگای بم نەک بە درۆ و دەلەسە لە دووی قۆنی مەلای بم بۆ شاهۆ سەروەرانی من حەز دەکەم برای بم بۆ سفیانی عەلاقە بۆ سفیان عەلاقە برای هەتا هەتای بم بۆ خامۆش عەلاقە بۆ خامۆش عەلاقە حەز دەکەم بەخوا بەدڵ لەلای بم. ئای قەسەم بێ بەو خودای کە غەفور و ڕەزاقە و ڕوو دەکەیتە هەر لایەک تەڵە و کەمین و فاقە. ئای قەسەم بێ بەو خودای کە غەفور و ڕەزاقە ڕوو دەکەیتە هەر لایەک تەڵە و کەمین و فاقە دۆستێکی چاکت نابێ بگەڕێی لەو عێراقە هەمووی بۆ ماوەیەکە دێدەی بەستێ ئیلاقە ئەوەی دۆستاتی دەکەی ئێستا بۆت بە مشتاقە ڕۆژێک بێ و دەستی بڕەوە دەتداتن لە فەلاقە نەفرەت لەوەی نامەردە و سەرسەری و بێ ئەخلاقە بێزارم لەو ژیانەی هەمووی خەم و مەراقە پیاو هەیان دەوڵەمەندە چەند ملیۆنی لە باقە زاقە دڵ بە دنیا مەبەستە بڕی درۆ و نیفاقە دنیا بۆ کەس نامێنێ پێ مەکەنەم بە قاقە ئارام بەستە پیازە دەیناسم بە ئەخلاقە بۆ زەرگۆی زانکۆیە هەموو دنیای مشتاقە شاهۆ سەروەرانی پایەدار بێ ئینشاڵڵا هەموو دنیای مشتاقە هاتووە بە خێری دێنم بۆ مستەفا عەلاقە شادی کاک سوفیانیش یەکەمە لەو عێراقە شادی کاک سوفیانی یەکەمە لەو عێراقە.